بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە خۆشەویستانم باسی تەندروستی پاشای لاشە ئەکەین کە پێغەمبەری خوا صلی سەلەم ناوێ با فەرمێ الا ان فی الجسد مضغە اذا صلحت صلح الجسد كله الا وهي القلب پارچە گۆشتێک هەیە لە ئینسانا ئەگەر ئەو پارچە گۆشتە باش بوو ئەوە هەموو ئەندام پێوەی باشە بێ ئەگەر خراپیش بوو واتە بە هەردوو ڕووەکەیە ئەگەر دڵ باش بوو خۆشەویستەکەم ئینسانەکە باشە بێ ڕەنگدانەوەی لەسەر جەواریح و پەلەکان و هەستەوەرەکانی دەرەکەوێ ئەگەر دڵیش خوانەخواستە خراپ بوو ئەوە بە ماناکەی تر ئینسانێکی خراپ و ئینسانێکی قێزەون و ئینسانێکی تاوانباری لێ دەرەچێ بە مانا طبێکەشی هەر هەمان شتە کە دڵ باش بوو سبحان اللە ئینسان وەکو ئەوەیە مەکینەکەی باش بێ وەکو ئەوەیە لاشەی تەندروست بێ هیچ کێشەیەکی نییە ئەگەر دڵیش خراپ بوو ڕەنگدانەوەیە بێ لەسەر هەموو لاشە هەموو لاشە بەهۆی دڵەوە سستە بن لێرە دڵ زەعیف بووە لەولا قاچە ئاوسێ ئینسانەکە بێهێزە بێ بێتاقەتە بێ ناتوانێ بەسەر شوێنێکا سەرکەوێ ناتوانێ چوار هەنگاو بنێ بۆیە دڵ ملیکی لاشەیە، بڕیاردەری لاشەیە، خاوەنی میمۆری لاشەیە. ئەوە دڵە کە هەموو قەراراتی بەدەستە. مێشک تەنها وەزارەتەکانی جێبەجێکارە، هیچی تر. دڵ ئیشەکا تەنانەت لە کاتی خەویشا لە ترپە ناکەوێ. دڵ ئەو ئەندامەیە کە زۆر بەوەفایە هەتاوەکو لە ئیش نەکەوێ ئێمە ناڵین نەخۆشەکە مردووە مەگەر تووشی مەوتی سەریری بووبێ یاخود مێشکی لەدەست دابێ کۆتایی پێهاتبێ لێدانی دڵ نەتوانێ جارێکی تر ئەم وەزارەتانە بەگەڕخاتەوە زیندویان کاتەوە. بۆیە بینی دڵ یەکێکە لەو ئەندامانەی کە لەم عەسرەیا ئینسانەکان زۆر بەدەستیەوە گیرەخۆن. ڕێژەی مردنی ئینسانەکان بەهۆی زەبحەی دڵەوە یان بەهۆی جەڵتەی دڵەوە تەنها لە ئەمریکایە ساڵانە نیو ملیۆن ئینسان بە زەبحەی سەدری ئەمرێ. 150 هەزار ئینگلیز لە بەریتانیا بەو شێوەیە ئەمرن. لە هەر سێ کەسا کە تووشەبن دانەیەکیان ناگاتە خەستەخانە. دڵەکە ئەمرێت و کۆتایی پێ دێ. ئەمە پێی ئەوترێ سنگ توند بوون یاخود جەڵتەی دڵ. بەڵام پێغەمبەری خوا صلی اللە بینی ئەمەی بەسەر نەهاتووە. پێغەمبەری خوا صلی اللە سنگی زۆر فراوان بووە. دڵی زۆر کراوە بووە. دڵی پێغەمبەری خوا صلی اللە لە هەموو دڵەکان بەهێزتر و بەقوەتر بووە. بۆیە بینیت لە کاتێکا کە ڕۆیشتووە بەسەر شاخا سەرکەوتووە. دکتۆرێکی ژیرمان هەبوو کە یوز نەخۆش بنچکە بە نەخۆشەکەی وت خۆت بەسەر قادرمەکانا سەرکەوتی ئێستا کە هاتی بۆ خەستخانە ی بەڵێ بە مەسعەد نەهاتی ئەی و نەخێر ئەی کەواتە بەم جێیەمێ لە دڵی ناترسم مادەم دڵێ تەحەمولی ئینسانەکە بکا کە بەم بەرزیەیا سەری خا واتە مەکینەکەی تەواوە ئینسانەکە پێغەمبەری خوا صلی سەلەم دڵی تەواو بووە بۆیە توانیوێتی بچێتە سەر شاخی ئوحد بۆیە توانیوێتی بچێتە سەر حیڕا سەحابەکانی لەگەڵا بوون خۆشەویستەکان و نزیکەکانی وەکو ئەبوبەکر و عوسمان و عەلی لەگەڵا بووە خۆشەویستەکانم دڵ کە بێهێز بوو ناتوانێ ئینسان لە ڕێگەش کە ئەڕوا ماندووە بێ تەپە تەپێتی خواخوایەتی یەکێ دەستی بگرێ خواخوایەتی هەنگاوەکەی بۆ نزیک بێتەوە ئەینێرێ ڵێ بڕۆ فەحسێکم لێ بۆ بکە ئەبێ تەکسی بگرێ یاخود بە عەرەبانە بیبەن بۆیە دڵی پێغەمبەری خوا لەو تەمەنەیا ئەونە گەورە بێ ئەونە بەهێز بێ کە بتوانێ بەسەر شاخا هەڵگەڕێ کەواتە دڵی پێغەمبەری خوا صلی سلم هیچ عەیبێکی نەبوو هەتاوەکو وەفاتیشی نزیک بۆتەوە. نوقتەیەکی تر پێغەمبەری خوا بیرمان نەچێ نۆ خێزانی هەبووە بەسەر یەکەوە ئەنەس ئەفەرموێ پێغەمبەری خوا صلی سلم لە یەک شەوا بەسەر هەر نۆ خێزانەکەیا ئەگەڕا واتە لەگەڵیانا کۆ بۆوە لە هەموو جوهدێکا کە پیاو لەگەڵ خێزانیا کۆ بێتەوە ئینسان نزیکی تەقریبەن 200 تا 600 سعرەی حەراری سەرفەکا دڵێکە ماندوو بێ لاشەیەک هە نەخۆش بێ ئەمەی لە توانایا نییە بۆیە دڵی پێغەمبەری خوا صلی دڵێکی تەندروست بوو و نەک هەر دڵی خێزانەکانی ڕاگرتبوو بەڵکو هەموو جوهدێکی عەزەڵیشی قبوڵە کرد بۆیە سەحابەکان ئەفەرموون ئێمە وامان باسە کرد ئەمانو انه اعطی قوة ثلاثین ئەمانو باشە توانێ بەسەر نۆ خێزانا لە یەک شەوا بگەڕێ؟ ئەڵێ بەڵێ، ئێمە وامان گومانە برد یاخود وا حاڵی بووین کە پێغەمبەری خوا قووەتی سی پیاوی پێ دراوە. یەعنی پێغەمبەری خوا صلی سلم قووەتی عەزەڵی بە قووەتی دڵەکەیەوە بە عەزەڵات و ماسولکەکانی دڵێوە بەسرابوونەوە بۆیە توانای ئەوەندە بوو کە بتوانێت ئەو جوهدانە سەرف کا و پێشێوە دیار نەبوو. لە. یەکێک لە بەحسەکانە لە جامیعی لە کولیەی طبی ئەلبەرت ئەنشتاین ئەڵێ relation ێک هەیە، پەیوەندییەک هەیە لە بەینی دڵ و نەخۆشیەکانی دڵ و ئیمانە. واتە ئەو کەسانەی کە ئیمانیان زیادە، ئەو کەسانەی کە ئیمانیان هەیە کەمتر تووشی نەخۆشی دڵ ئەبن وەک لەوانەی کە ئیمانیان نییە و دوورن لە خوای گەورە. بۆیە ئەو کەسانەی کە ئەچن بۆ مزگەوت، تەنانەت ئەچن بۆ کەنیسەش، سبحان اللە دڵیان تەندروستترە وەک لەوانەی کە ئیعتراف بە هیچ دین و بە هیچ مومارەسەیەکی شەعایرێکی دین ناکەن. عومری ئەوانە زیاترە کە لەگەڵ دینا کۆکن و پابەندن بە دینێک لە دینەکانەوە. هەتا ئەو ئافرەتانەی کە پابەندن بە دینەوە ڕێژەی مردن تیایا بە 20% کەمترە لەو ئافرەتانەی کە پابەند نین بە دینەوە. هەتاوەکو ئەو حەددە خۆشەویستەکانم ئینسانی موسڵمان نوێژەکانی، عیبادەتەکانی، نزیکی لە خواوە زەختی پێی هادی ئەبێتەوە، دڵی پێی هێورەبێتەوە، بۆیە بینیت یەکێ لە کارە گەورەکانی دین لەسەر ئینسان ئەوەیە کە دڵی ئینسان شپرزە نابێ، قەلەق نابێ، ترپەکانی بەرز نابێتەوە، زەختەکەی زیاد ناکا، بەڵکو نوێژ وا ئەکا ئینسان لەو پەڕی هدوء و ئارامی دەروونیا بێ. ئینسان کە لە کاتێکا ئەچێ بۆ مزگەوت هەنگاوەکانی ئەنێ، یەکێ لە کارە گەورەکان ئەوەیە تاقەیەکی زۆر سەرفەکا، کۆلیسترۆڵێکی زۆر ئەسووتێنێ، چەورییەکی زۆر ئەسووتێنێ، شەکر ئەسووتێنێ، بەبێ ئەوەی کە ماددەی lactic acid کە پێی ئەوترێ ترشەڵۆکی ماست لە لاشەیا کەڵەکە بێ. ئینسان ئەگەر ڕازیەیەکی سەریع کا و ڕازیەیەکی ماندووکەر کا ترشەڵۆک لە لەشیا کۆئەبێتەوە. بەس ئەگەر ڕیازەکانی خەفیف بن پێنج فەرز بچێ بۆ مزگەوت و ڕانەکا و خۆی شپرزە نەکا تاقەکەش سەرفەکا هێزەکەش ئەخاتە گەڕ چەوریەکەشی لە کۆڵ ئەبێتەوە، شەکرەکەشی دابەزێ، لە هەمان کاتیشا قوەتی عەزڵی زیاد ئەکا، ترشەڵۆکیش لە ناو لاشەیا کۆ نابێتەوە. بۆیە نوێژ ئەزانن وەکو چی وایە خۆشەویستەکانم؟ نوێژ کە ئینسانێک ماندووە بێ لە ڕاکەڕاک و لە شپرزەیی ژیانا، ئەبینن ئەو یاریچیانەی کە مسابەقە ئەکەن و پێشبڕکێ ئەکەن، دوایی کە زۆر هیلاک ئەبن، ئەگەتە ئەگەنە خەتی نیهایە ئینجا ئاوا دەست ئەگرن بە ئەژنۆکانیانەوە و ئاوا خۆیان ئەچەمێننەوە هەناسە ئاوا ئەدەن یاخود لە پەوڕوو لەسەر ئەرزەکە ئەکەون ئەزانن بۆ چونکە ئەم ئینسانە ئەونە دڵی ماندوو بووە ئەونە دڵی هیلاک بووە ئێستا کە نە پێویستی بە ئیسراحەتە کە هاتە ڕکوع و دەستی خستە سەر ئەژنۆکانی دڵی ئەکەوێتە باری ئارامی و ئیسراحەتەوە چونکە زاڵ ئەبێ بەسەر لاشەیا کە کەوتە باری سجود و لە پەوڕوو لەسەر ساحەکە کەوت و لە گۆڕەپانەکەیا کەوت ئەو کاتە تەواو تەواو دڵی ئیسراحەت ئەکا بۆی جارێکی تر ئەم مەکینەیە بتوانێ ئینسانەکە هەڵسوڕێنێ ئەمەشە ئێمە لە کاتی ڕکوع و سجودا بەرامبەر خوای گەورە ئەیکەین لە کاتێکا کێشمەکێشمی ژیان زۆر ماندوومان ئەکا ئنجا چینە ڕکوع و لە پەوڕوو لە سجودا بەرەو لە بەردەستی خوای گەورەیا ئەکەوین بەڵێ ئەو شتانەی کە کێشە بۆ دڵی ئینسان دروست دەکا کۆمەڵێ شتە خاڵەکان حەزەکەم یەک یەک بیزانن یەکێ لەو شتانە کۆلیسترۆڵە پێغەمبەری خوا صلی سەلام ئەمی بە چی چارەسەر کردووە یاخود چەورییە کە لە ناو بۆرێکانی خۆیان نیشێ پێغەمبەری خوا ئەمری پێ کردووین بە زەیتون و بە خەل خواردنەوە هەر کاتێ ئەم دوانەمان کرد سبحان اللە چەوری ئەتوێنێتەوە بۆریەکانی خوێن پاک ئەکاتەوە وەکو ئەوەی کە تازە تەسفیە کرابێ. یەکێکی تر لە خاڵەکان ئەوەیە کە نەچینە ژێر باری کۆمەڵە مەشاکیل، سەحابەیە بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی پێغەمبەری خوا نەسیحەتم کە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی لا تغضب توڕە مەبە، هەموو شوانە بینی ئینسان ئەڵێ دکتۆر کە توڕە ئەبم سنگم یەشێ، یاخود وەڵا توڕە بوو کەوتە سەر ئەرز، تووشی جەڵتە بوو، تووشی نەخۆشی بوو، یەکێ لەو کێشە گەورانەی کە تووشی دڵی ئینسان ئەبێ لە حاڵەتە دەروونیەکانەوە تووشەبێ. بۆیە ئینسان ئەگەر هەر کاتێک ئارامییەک و ئاسوودەییەکی دەروونی هەبوو لە نەخۆشیەکانی زەخت و نەخۆشیەکانی دڵ و نەخۆشیەکانی ترپە ترپەکانیش دوورەبێ. هەر کاتێ ئینسان لە حەرامەکان دوورکەوتەوە وەکوو عەرەق و جگەرە ئەو کاتە دڵیشی ئارام و هێورەبێ چونکە زەرەری موباشیری ئەم دوو ماددەیە لەسەر دڵ و لەسەر سییەکانە پێش هەموو شوێنێکی تری لاشە. خاڵێکی تر پڕکردنی مەعیدەیە. هەرکاتێ ئینسان مەعیدەی پڕکرد و زەختی خستە سەر ناوپەنچک و زەختی خستە سەر دڵ و دڵ نەیتوانی ئەم خواردنە هەڵسوڕێنێ یەکێکی تر لە کێشەکانە کە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فێرمانەکا فەرمێت ما ملأ ابن آدم وعاء شرا من بطنه ئینسان لە ورگی خراپتری پڕ نەکردووە بۆیە نەسیحەتمانەکا بەوەی کە. گەدەمان بە بەتاڵی بێنینەوە بۆ ئەوەی کە دڵمان بۆ ئەوەی کە ناوپەنچکمان ئاسوودە بێ. بۆیە خۆشەویستەکانم ئەم دڵەی کە خوای گەورە پێی بەخشیوین مەلیکی لاشەیە و پاشای لاشەیە هەر کاتێ توانیمان پارێزگاریمان لێ کرد بەم دڵە سەلیمەوە چوینە بەردەستی خوای گەورە خوای گەورە وەسفی ئەم دڵە ئەکا فەرموێ یوم لا ینفع مال ولا بنون الا من اتی اللە بقلب سلیم بۆیە گەر ئەتەوێ تەندروستیت خۆش بێ ئەوەی کە خەڵک لێ ئەترسێ ئەڵێ دکتۆر بەس دڵی نەبێ بەس نەخۆشی دڵی نەبێ ئیتر ئەوانی تر چارەسەری ئاسانە بۆ؟ چونکە زۆربەی ئەندامەکانی لاشە جووتن دڵ بە تەنها تاکە چونکە هاوسەرۆکی تری لەگەڵا نیە. سلام علیکم ورحمة اللە وبرکاته.